سەرۆکۆماری عێراق ئێستا هەڵبژێراوە دکتۆر لەتیف ڕەشید وەکو سەرۆکۆمار دەست بەکار بوو دواتر محەممەد شیع ئەسوودانی بۆ پێکهێنانی حکوومەت پێکهێندا ئێمە ئەمڕۆ باز لەوە دەکەین کە هەنگاوەکانی یەکێتی چۆن یەکێتی نیشتیمانی کوردستان کاری کرد بە درێژایی ئەو ماوەیە دوای هەڵبژاردن بۆ ئەوی کە بتوانێت هێز و لایەنە سیاسیەکان هەم لە یەک نزیکاتەوە هەم ئەو پۆستە کە استحقاقی یەکێتیە بەدەستی بێنێتەوە بۆ مەبەستە کە لە ستۆدیۆ میوانداری بەڕێز لە تیف نێریۆیی ئەندامی سەرکردایەتی یەکێتی مان کردووە کاک لە تیف بەخێرانیت باش ئامادەبوونت من ئەمێ لەو پرسیارە دەست پێ بکەم کاک لە تیف کە یەکێتی نیشتیمانی کوردستان دوای ئەوی کە بەڕێز دکتۆر لە تیف ڕەشید وەکو سەرۆکۆماری عێراق هەڵبژێدرا خودی بەڕێز پاول جەڵا تاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان ئاماژەی بۆ کرد کە دکتۆر لەتیف کاندیدی یەکێتی نیشتیمانی کوردستانە من ئەمێ سەرنجی یەکێتی بزانم لەو بارەوە زۆر سوپاس بۆ ئێوە وا ڕێزوسڵاو بۆ بینەرانی بەرێز بەڕاستی پەیامەکانی هەڤاڵ باڤڵ تاڵەبانی و سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان زیاتر وەڵامی کۆمەڵێک پرسیارە کە وەکو خۆیشی وتیەوە پرسیار نییە یعنی مەسەلەن باسی لەوە دەکرا کە ئایا یعنی گومانێک دروست بکەن ئایا هەڤاڵ دکتۆر لەتیف ڕەشید کە ئێستا فەخامەتی سەرۆکە یەکێتیە یاننا یعنی ئەمە پرسیار نییە بەڕاستی کاک دکتۆر لەتیف بە درێژەی تەمەنی خۆی وەکو کەساتیەکی سیاسی و کەساتیەکی ئەکادمی لە باری زانستێکی گرنگدا و لە سەر ئاستی نیودەوڵەتی لە ڕێکخراوە نیودەوڵەتیەکان وەکو نوینەری یەکێتی لە دەرەوە وەکو وەزیرێکی وەزارەتێکی گرنگ لە پشکی یەکێتی وەکو ڕاوێژکارێکی باڵا و هەمیشە لە تەنشت هەڤاڵ مام جەلال ئەمە وەکو کەساتی خۆی دووەم یعنی دەیت وەکو خانەوادەی دکتۆر لەتیفی سەیدەکەی خانەوادەکەی و هاوسەرەکەی و ئایلەکەی بە شێوەیەکی گشتیانی ئەمە پرسیار نییە بڵێن ئایا دکتۆر لەتیف یەکێتیە یان یەکێتی نییە خۆی مەوزوعەکە ئەگەر بین وردی کێنە مەوزوعەکەش ئەوە نییە ئایا یعنی کێ کاندیدا یعنی کێشمەکێش و ململانەی ئێمە و پارتی لەسەر ئەوە نەبوو یعنی لە حەقیقەتە کێ کاندیدا لەسەر ئەوە بوو ئەم کورسیە بوو کێیە یعنی خوش یعنی ململانەکە بە درێژای ئەم نزیکەی ساڵێکە لەسەر ئەوە بوو یعنی ئەگەر بێن سەیری لێدوانەکانی سەرکردەکانی پارتی بکەین و لێدوانەکانی خۆشمان بکەین بە تایبەتی ئەوی پارتی یەک بەرپرسی پارتی ناڵێ بە هەڤاڵ دکتۆر بەرهەم ئەحمەد ساڵە بگۆڕێ بۆی هەڤاڵێکی دیکە یەکێتی لە شوێنیدا بنێ نە لە کۆبوونی ڕەسمیەکان نە لە دەرەوە نە لە ڕێگەی میدیا هەمیشە ئەیانوت خۆ کورسی سەرۆکۆمار تاپۆکراوی سەرناوی یەکێتی نییە ئەیان پشک و ئەستحقاقی ئێمە یعنی ململانەکەمان کێشمەکێشەکەمان هەندێک جار یعنی ناکۆکی و گرژی و ئەو زبرەی پەیامێک کە لە ئەنجامی ئەو وەزعات دروست بوو هەمووی لەسەر ئەوە بوو ئەوان هەوڵیانرە پێداگر بوو لەسەر ئەبێ پشکی پۆستی سەرۆکۆمار ئەوان بەدەست بێنن و لە بەرامبەریشدا ئێمەش سوور بووی لەسەر ئەمانوت ئەمە استحقاقی ئێمەیە لەبەرەوەی یعنی جۆرێک لە حسابات هەیە لە بەغا و لە هەرێمی کوردستان کەی دەستکاری پۆستەکانی هەرێم کرا لەسەر ئاستی سەرۆکی هەرێم و سەرۆکی حکوومەت ئەو کاتە ئێمەش قسە لەسەر پۆستی سەرۆکۆمار لە بەغدا دەکەین خۆش بەختانە ئەو بابەتە یەکلای بووە بەوەی کە یعنی هەڤاڵێکی یەکێتی بوو بە سەرۆکۆمار ئێمە ناڵێن ئێمە یعنی وەکو هەڤاڵێن ئێمە سەرکەوتین و بەو شێوازە ئێمە ئەڵێن بچوونی ئێمە یان سیاسەتی ئێمە سیاسەتێکی دروست بوو بۆ بەرژەوەندی گشتی چونکە مەسەلەکە هەر پۆستی سەرۆکۆمار نەبوو لە تەنشت بابەتی سەرۆکۆمار بابەتی ئەوە هەبوو بابەتی زۆرینە هەبوو و بابەتێکی تر هەبوو یان سیاسەتێکی تر یان خواستێکی تر ئێرادەیەکی تر کاویش ئێرادەی تەوافقی سیاسی ئێمە ینی لێرەشدا ینی ئەتوانین بڵێ ناکۆکیمان هەبوو بەداخەوە خۆزگە وانەبووە خۆزگە مەسەلەن پارتی زوو ئەو بریارەی نەدایەکە چۆنە سەنگەری بژاردەی
زورینا که او مترسی کی زوری هبو بسر آینده هرم بلام دوازار جول اعنانه جر به توافقی سیاسی رازی بود بله دوازار اخراو علم بوچونی اما یعنی اتوائیم بلین بوچونه که راز بود بود دوازار پارتی خوشی حتا سر بوچونه که ایما و هندیک لعنکانی دی کشی بشی کی سنش کوانیش یکم جار بابتی زورینان بجارده زورینان حال بجارده بود دوازار خوشبختانه يعني دا توان بلين همومان وابلين همومان قرينا سر رشكة درستكا او رشكة كا بايكي اساسي عراقي نويل سر او بايا دامزرا اوش بابتي توافقي سياسي وشركتي راستقينا چوكا ام بايا نميني يعني ام كشاني كيسر لي دروز با ماوي سالي كخاندي اما زيادترش تشانا دكا لبراوا دا توان بلين يعني بوچوني ايما بوچوني كي راز بو و اگر بلين كي سر كوتوا اتوان بلين گلي كرد سر كوتو بو لبروي يعني سرو كماري كي كرد او استحقاقي كرد جاري كي ديكا چسبي گلي كرد سر كوتو بو چونك همو هزو لانه سياسة كان جاري كي ديكا كوبو نتوا و دنگيان دا گلاني عراق سر كوتو بو لبروي عراق لا قيران ولا دوخي كي مترسی دار و وضعی که سیاسی چاق بستو بوا لبروی اما بو با هوی کردنوی کنال چینوی لرگای او کنالا و هنگاو یعنی برو پیش وادی چون بو پیکنانی حکومتو و دتوان بلا عراق داشتا قناغی چینوی قناغی که هول بدا او مترسیانی یعنی رول عراقن ورده ورده چرا سر بکنو یعنی حکومتی که بیتا که و که حکومتی که یکی تین اجتماعی به حکومت یک به بو خدمتی همو کمالانی هم عراق هم کردستان باش کاغ لطیف دیار بپی اوی که خود آماجی پیده دی یکی تین چوته نیوان کشم کشمی لانا سیاسی کان لعراق دا و بو هو کاری که پشکی سر و کمر لیکی تین اجتماعی کردستان اما تا چند دواده کات که هاو سنگی لنیوان هیز سیاسی کانی عراق دا پاریز راو بد بتوی بتر دوی حلب جرنی سر و کمر خوی یعنی یکی تین اجتماعی کردستان هزه که هم سنگینه و هم هزه که اجتماعیه و هم هزه که کاریگری خوی ها نک تنها لسر گروپانی سیاسی حرم کردستان لگروپانی سیاسی عراق چون که لدوای روخانی صدامه تا استا اما چوارمی سر و کماره لپشکی یکیتی یعنی او سروکا سرکده کی یکیتی بوا و اما پینجامین خوله لبر اما پیگو دور و سنگی یکیتی دسلمینه و نشانه اویا که هزو لانه سیاسی کن پیکاتکان عراق لو سیاستی یکیتی رازین که ربازکی اویا که ربازکی دگره تا بو ربازی اول مانجا اما لسر او رشکه یعنی او ربازه هنگاو دنین یعنی همان رباز و همان سیاست پیرو دکن اویش چپک گلکه و اویا که نابه هیچ لانک پیکاتک مذهبک آینک نتویک فراموش بکره عراق عراقی که دیمکراتی فدرالی پرلمانی فرا لانی به اما وای کردوا که و بشی که دی که همان سیاست اویا که چاره سر کردینی کشکانی نیوان حرم و بغداد لسر لچوارچوی دستور عراقی و بشی که دیکشی باو توافقی که باس ما کرد توافقی سیاسی چاره سر بکرین اما وای کردوا که یعنی هزو لانه سیاسکانی عراق بکاتکانی عراق بچاوی که ارینی و سیری یکی تی بکن و دا توان بلن او دنگانه کدران یعنی بو هر دو هاوال با و سیر بکن همو دنگ دامو با یکیتی اما مهمه یعنی عراق دنگی دا با یکیتی چون که راست هاوال دکتر لطیف یعنی لو حال بجاردن دیمکراتی دا سرکوتنی با دستینا بلام دنگ کانی دی کش هر بو هاوالی که یکیتی با کواتا اما دنگ دنگ بو با یکیتی نشتیمانی کرستان کودنگی یک بو لسر پسند کردنی او سیاست حکیمانه برپرسیارانه که یکی تین اجتماعی کرسان لبغدا پیرو دکه اما دست کوتی که راست دیش سانه دلیم بو یکی تین اجتماعی کرسان بلام دو اجار دست کوتی که بو حرمی کردستان و دست کوتی که بو همو عراق چون که یکی تی
بو بهوی کو کردنوی همو هیزولان سیاسکان دبیت هوینی چاره سرکردنی کیشکان لا عراق نزی کردنوی هرمو بغدا و هنگاونام برای چاره سرکردنی کیشکان اما لیره ده یعنی گرنگی امحال بجارنه لیره ده بزقی دردکه به بله که لطیف دکتر لطیف رشید هر خوش اماجه و پیکر وکو حوالی که یکیتی که استا پوستی سرکومار عراقی ورگرتوه بگمان لرابردوه بدرجای او میجوی دکتر لطیف هی بوا هم لپیگا بلین نیو دولتی که هم لپیگا ناخوی که رولی گرنجی بینیو هم لدروه لروی پیگی دیبلوماسی و هم لر ناخوش بوی که ماویگ لوزارتگان یا حکومت عراق پیگی هبو اما تا چند گرنگ با پوستی سرکومار بودا هاتو بوی که هم لناخوی اتوب توانی لگل لانکانا کنتاکت باش بی هم لدروش رنگ دانوی هبی بتأكيد حوال دكتور لطيف يعني كاو لم هل بجاردنا سركوتيني بدستينا بر برسيرتيك يكجار قرص دكويتا سرشاني لبروي يعني عراق لدوخي كي نهمواري چقبستوي پر او پر لا كيشاو ناكوكي هملاني و كومال قيرانش بروكي عراقي گرتو توا هر لو وضع سياسي كده بينين لا بغدا یعنی جاران ناکوکی لنوان پیکاتکان او استا ناکوکی و آلوزی و گرجبری و هندیک جار تندوتیجی چکدارش لنوان یک پیکاتا دروزه به بونمونه نومالشی اگر سیری بکین اما لنی کوابه یعنی کیشه کی گوری وزی امنی هيا کیشه کی تندی سیاسی هيا ولی همان کاتشا ام بهوی بارودخی اما یک کشور هوا یعنی عراق برو بیابان بون دچه کشی که جوری او هیال عراق دل این داده مات سیکه زور جورن کشی نیوان هرمو بغدا هیا کشی عراق و ولاتانی اقلیمی بجورک لجورکان هیا لبرو ارکی زور قرض دبی بلام یعنی وکو سیری کساتی هوا دکتر لطیف دکین يعني أزمونة كي دورو دريجها لخبات السياسي لبواري الدبلوماسي أو بيواندي كهاتي لسر آستي دارو آستي نيو دولتي و لناخوي عراق شون كالا ما ويك دا مكاني كي باليها بولا اوپوزيسوني عراقي و ما ويك كالا دارو بو نيونار يكي تين الشمال كسام بيواندي كي فراواني هبوها و دیسانه و کلا بغداد بو وزیر بو يعني لنزیک و پیوندی ها بود لگل پیکاتکان عراق جگلمش ماوی کی زور یعنی و کوروشکار کی بالا لگل سروک مام جلال بو اما هموی وای کدو که پیوندی کی کسی شخصی لگل کسیاتکان عراقی ها لگل پیکاتکان عراقی ولا همان کاتشا یعنی ازمونی ها لا شوازی حکمرانی خوشی کساتی کی یعنی خبره کی لبواری خوی دا خبره کی باشی هیا کسیتی کی نرمونیان لسر خو دائما کسی نرمونیان به دتوانه بریاری نرمونیان به بریاری نرمونیان و تا عقل زال ده لسر او بریار ده به گمان در انجام در هوشتکان او بریارانش ارینی و ایجابی دبن لبر او یعنی اما گشبینین که دکتر لطیف لم أركدا سركوتن بدس بينه بيجمان أما بشجيري كي حزب كي خوي وكويتين اجتماعي كردستان هذا لا نسياسة كان ديك كالن أما بشجيري أو من كردوا وهذا لأنه بيكاتا كان ديك العراق شون همو أمانة بيكوا أبي وكويك تيم بوي بتوان يعني أو كالن العراق بيا قرتوي وواضلين ببارزين كشكان ترى سر مكان أبي بشجيري سر کمر بکره بوی سر کتوبه ل ارککانی خویده. بله کاغل تیف. چقدر لواي ک سر کمر يستي عراق بابلين لروي سياسي و ميرجي كه دور دري جيل سر آستي ناو خويل سر آستي ناو دولت کمالك برسي ديگه هي كه استا بروكي عراقي گرت ول آن عراق و آماجت پيدا گراني كشوا و هاوكادو قيران آبوري كه ل عراق ده هي و هر وها سياستي آبوري آكريلان تركيا و ايران و جاري كتير مترسي بوستر هريم كردستان كه برزيان دكتور لطيف رشيد بابلين
به همو ام بوارانه دا ازمونی لپیشینی هبوا لهمان که دا بابلین چندین تویجینوی هی لسر سرچاوکانی او و برای بری خود بابلین لارخراوی نیو دولتی کشتوکال و فوراک جای دستی دیار بوا دکری بلین ام ازمونه لپیشینی دکتور لطیف رشید چکه راسان یک دکا بوچار سر کردنیم قیرانانه لعراق دا؟ بتأكيد يعني كسبور يكي زوري هاي لبواري او دا اگر و او كاتي خوي كشي نيوان تركيا و عراق گرجي كي زور بخوي بيني او سرداني كي تركيا كركا وزير بو و او كشي تارا دي كي باش چارا سر كرا و چارا سر كا زوري شي خايند كاتي كخوي سبور بلو بواردا بتأكيد دتواني باشتر يعني جارة سركان بدو زيتوان راستش مرجنية يعني سارو كمار خبيري أو بي بلام أما واد روز بوا يعني خبيرة لو باردة بتأكيد دبيت هندري كي باش بو وزارتي سرچاوكاني أو بو أو دزگاني كا پيوسن بو بوارا بو رخراني كا مختصن بو بوارانا ودتواني كاتي كسرداني ولاتان بتيبتي تركيا دكا او يعني او ازمونه که هاتی لگل بر پرسه بالا کنی ترکیه به تأکید یعنی دوره کی باشی دبلو بوارده چون که کشه او بو عراق بوات کشه کی استراتیجی و مترسی کی جدی لسر آینده عراق اگر هنگاوکان یعنی ارینی نبنو و دوره کی بالا نبلو بوارده دورنیه هنده کشوینی دیکه عراق برو بیابان بچن یعنی اوش کاتا کشه نشته جبونو یعنی چولبونی شوینه کانو يعني اما زرر كي يكجار زوري دبه اما نابه اما وكارمي كروسانيش بلين اويتش بيوسنيا به ما جو چونكا شابوليا او عربونا كان دچن او شوينانه كا او يعني زياتر رول هرمي كردستان دبه كا استاج دبينين زور جر قسل سره و دكر الله رجي هاولات يعني عرب لهرمي كردستان رول زياد بونا او امش لا عند دلوان كيشه بو ما دروز بتاكيد زياد بوني كيشي او العراق ده بشي كي او كشاب بو هرم كردستانش دغري تو بله كايله تيبا دوا پرسيار كم بوكو دوا پيامي بلې نشيتي نشتماني كردستانش به لما رابر دوا هم نشيتي نشتماني كردستان هم پارتي ديموکراتي كردستان يعني جوړګ لا ململانه اگر نه لمبا غات استي گرجي بلا ململانه يك هبو لسر اوي كا پوستي سره کومار اخد او بابتاني پيوسته به عراق يكيتي نشتماني كردستان او کو حزب كه هميشه د سپيشخر لولانه هنگاوی دا هاتوی چیه بیست؟ چون که اصلا ایتر پوستکه اگلا با تو بلا هم هنگاوی دا هاتوی با عراق چیه بیست؟ چون که اما این گرنگ تر هاوکاد لگل پارتی دیموکراتی کردستان و حزب لعنه سیاسه کانی تریش اما هشتا کوبونه سرکراتی نکرا بلا هم سیاستی یکیتی سیاستی که نگوره که همیشه یعنی لگل اوه دا لسر میزی دا نوستان کشکان یکلا بکرنا بشه وازی که و همیشه یکیتی لگل یک ریزی و تبایی بوا او قناغتی پاری ایم او و همو هزولان سیاسی کن بالام با طیبتی پارتی بر پرسیارتی که هاو بشمان لسر شانه یعنی ابی او بر پرسیارت هاو بشا یعنی بی پارزین و هاول بدین وکو یک تیم وکو کرد لبغدا بو بدیهنانی ما فراوکانی گلی کردستان و وکو یک تیمش برگری لو نینرانه بکن کدچنا بغداد بسرو کوماری شوه چون که اما پالپش نبین هرم پشگیری نیونرانی خواه نکه امال امالین اما نیونری کرده کوابه نیونری کرده ابی پشگیری بکن اگر پشگیری نکن بداخل هنده جار یعنی لهرم کشه درست کرده بو نیونرانی کرد لبغداد او کاتا او کسی که لبغداد نتوانه یعنی خواستکان هرم کرسان بدی بین اگر لیر پشگیری نکره اگر پشتیوانی نکره اگر يعني نزيق بونويك نبي بويا يعني اركيك دكيوت سر شاني هيزو لانا سياسيا كان اما وكو هرمي كردستان واتي يكيتي لقل اسي كردنوي وزعكا من دلنيا ما اسي كردنوي وزعكا شو كلمة هاي صاليكا وزعكينا اسي هبو لتسر استي ميديا وهندي جر استي سياسي وبالغش بو اوي كلم يكيتي لقل اوادا اگر سیر بکن هنده جار گلیش لیکیتی دکر علی بو آن دچنا بغدا اما لپناو یک ریجی و تبایی و آشتوایی او سردان امان کردوا بو بغدا و لپناو اما مبدئی که نگور یکیتی هر بردام دبه اما مبدئش دگرته بو سردمی
هەواڵمان جەلال کە بە یەک سەردان گەورەترین کێشەی چارەسەر دەکەن. گرنگ ئەوەیە چارەسەر بدۆزینە بۆ کێشەکان و لە پێناو بەرژەوەندی گشتی هەر شوێنێک پێویست بێ مەسەردانی دەکەین. ئەمە بۆ عێراقی شەروایە کەوابێ ئەمێل بۆ عێراقیش، یعنی ئەگەر لە بەغا وەفدیش نەهەیە بوو بە هەرێمی کوردستان، ئێمە ئامادەین هەفتەی چەند جارێک سەردانی بەغا بکەین لە پێناو چی؟ لە پێناو ئاسایکردنەوەی پەیوەندی نێوان هەرێم بەغدا، چارەسەرکردنی کێشەکان، ئەوەی کە پەیوەستە بە بژێوی ژیان و موچەی خەڵکی کوردستان، ئەوەی پەیوەستە بە چارەسەرکردنی کێشەی ناوچە دابڕێنراوەکان، ئەوەی چووکە تا پەیوەندی هەرێم و بەغدا ئاسایتر بێ دەرەنجامەکان ئەرێنی دەبن بۆ هەرێمی کوردستان. لەبەرەوەی یەکێتی لەگەڵ ئەوەیە هەر کێشەیەک مابێ لە ڕێگەی دانوستانەوە یەک ریزی ناوماڵی خۆمان وەکو کورد بپارێزین و یەک ریزی نێوان هەرێم و بەغاش پتە بکەین و وە گەشەی پێ بدەن لە پێناو خزمەتکردنی هەم عێراق هەم کۆمەڵانی خەڵکی کوردستان. بەڵێ، زۆر سپاس بۆ ڕنکردنەکان، سپاس بۆ زۆر بەڕێزەتی فنێروی ئەندامی سەرکردایەتی یەکێتی. بەخێرە.